بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 136. لێرەش گەیشتمە گەیشتمە ئێرە هەر ژمارەیەکی دەیی لە سەر شێوەی کەرت بە سادەترین شێوەش بنووسە. کوو ژمارەی دەیی دەکەمە کەرت ڕێ زۆرە بێگومان هەمیشە لێرە یەک لە ڕێیەکان ئەوەیە ئەمن تەمەشای ئێرە کەم بژمێرم چەند ڕەنووسە دوو دانەیە کەواتە سەد ئەگەر یەک دانە بوو دە سێ دانە بوو هەزار چار دانە بوو 10,000 شەش دانە بوو یەک ملیۆن و هەتا دوایی لە خوارێ لە ژێرەی دەنووسم ئەوجا چ دەکەم ئەو ژمارانە ئەو ڕەنووسانە هەرسێکیان بەبێ فاریزە لە سەرەوە دەنووسم هیچ کات ئێرە ناژمێرم سێ یەک پێنج ئەوها ئەگەر بمەوێ بەجێی دەهێڵم ئەگەر نا دەتوانم کورتکردنەوەی بکەم چونکە نووسرایە بە سادەترین شێوە کەواتە ناچارم کورتکردنەوەی بکەم لۆ ئەو ڕێژەیەی لۆ ئەو کەرتەی دابەشی پێنجی دەکەم سەرە و ژێرە 31 دابەش پێنج شەش 15 دابەش پێنج سێ لێرەش دە دابەش پێنج دوو و 20 ئێستا 63 دابەشی دووی ناکرێ 63 دابەشی پێنجی ناکرێ 63 دابەشی چاری ناکرێ کەواتە بیستیش دابەشی بۆ وێنە نۆی ناکرێ کات یان حەفت کەواتە ئەوها بەجێی دەهێڵم ڕەنگە ئەوە سادەترین شێوە بی ئەگەر نا دەیکەمە ژمارەی کەرتدار چەند بیست هەیە چەند بیست هەیە لە 63 سێ دانەی تەواو هەیە سێش دەمینێتەوە لە 20 ئەوهاش دەتوانم لێرە هەمان هەمان شێوە یەک دوو سێ واتە هەزار ئەوجا یەک چارم هەیە لێرەی دەنووسم ئەگەر ئەو سفر و شتانەش بنووسم بشنووسم بە کەلک نایە کەواتە جوانترە نەنووسم ئەوجا دوایە کورتکردنەوەی بکەم دابەشی چاری بکەم سەرەو ژێرە لێرە ببیتە یەک لێرەش دا دابەش چار دوو دوو جاران چار هەشت 20 دابەش چار پێنج 250 یەک لە 250 ئێرەش کەمەکەم نابی لەبیر چی خۆ ئەوانی دیکەمیان نەبوو باشە سەد 132 ئەوجا کۆڵکەی هاوبەش ڕەنگە دوو بی یان زانم دوو 132 دابەش دوو یەکسان دەبی بە سێزدە دابەش دوو شەش 12 دابەش دوو شەش سەدیش دابەش دوو پەنجا دیسان دابەش دوو 33 ئەوجە دابەش دوو 25 ڕەنگە ئەوهای بهێڵمەوە 33 لە 25 یان بکەمە ژمارەی کەرتدار هەتا ئێستا لۆم ڕوون نەبوویتەوە لەو کتێبەی ئایا سادەترین شێوە مەبەستیان چییە ئەگەر هاتوو سەرەی کەرتەکە گەورەتر بوو هەتا ئێستا ڕوونیان نەکردیتەوە لە نموونەک لە جێیەک هەتا ئەمنیش بزانم ئایا ئەوها بەجێی بهێڵم یان بیکەمە بۆ وێنە وەکو ئێرە ژمارەی کەرتدار سادەترین شێوە تێدەگەم لێرە ئەوە سادەترین شێوەیە چونکە کۆڵکەی هاوبەش هەیە بەڵام ئەگەر سەرە گەورەتر بۆ ئەوها بهێڵمەوە یان نا ڕوونیان نەکردیتەوە بەداخەوە. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 34 یەکسانە بە کەمەکەی دەنووسمەوە دوو ڕەنووسە سەد لێرە هەژدە و هەژدە ئێستا دابەشی دووی دەکەم کە کۆڵکەی هاوبەشە هەردوولا جارێ کۆڵکەی هاوبەش یەکسانە بە کەمەکەم نابی لە بیرچی هەژدە دابەش دوو نۆ هەشت دابەش دوو چار هەژدە و ئەو لۆها خراپم نووسیە. 18 و 18 کەواتە 18 و 18 18 18 و 18 18 دابەش دوو نۆ یەک دابەش دوو سفر 18 دابەش دوو نۆ دە دابەش دوو پێنج ئیدی وابزانم 909 تەواو ئیدی چیتکە کۆڵکەی هاوبەش نەمایە ئەوها دەیهێڵمەوە کەمەکەش لێرە دەنووسم. پرسیاری بەراورد بکە لە مابەینی ئێرە چونکە یەکەک کەرتە و یەکەک ژمارەی دەییە ڕەنگە ژمارە دەییەکەی ژمارە ڕەنگە کەرتەکەی بکەمە ژمارەی دەیی ئاسان بی واتە دووی دەینم دابەشی سێی دەکەم بزانم چ ڕوو دەدا دوو دابەش سێ نابی 20 دابەش سێ شەش 18 دیسان 20 دابەش سێ واتە ئەوە هەر هەتا هەتا دێ هەر شەش شەش بەڵام شەش شەش گەورەترە لە شەش دوو هەر نەبی ئەوەی دەبی بزانم ئەگەر لێرەش ڕاوەستام هەر شەش شەش گەورەتر لە شەش دوو کەواتە یەکسەر دەزانم لای ڕاست گەورەترە لە لای چەپ ئێرە ڕەنگە بینم چ بکەم باشە ئەو کەرتەی بکەمە ژمارەکی کەرتدار یەکسان دەبی بە یەکی تەواو و شەش لە 20 شەش لە 20 هەمان شتە وەکو سێ لە دە کەواتە دەنووسم سێ لە دە ئەدی ئێرە ئەگەر بیکەمە کەرت یەکی تەواو و پێنج لە دە کامە گەورەیە سێ لە دە یان پێنج لە دە؟ پێنج لە دە گەورەترە پێنج لە دە گەورەترە ئێستا دوو ژمارەم هەیە هەر کەرتەی ئەگەر هاتوو سەرەی کەرتەکە گەورەتر بوو لە ژێرەی کەرتەکە واتە ژمارەکە بەبێ ئەوەی ڕەچاوی ئەگەر ڕەچاوی جارێ ئەمن کارم بە هێمایەکەی نییە ئەگەر بهاتبا و ئەوها بە بۆ وێنە ئەوە کۆبا ئەوەش کۆبا هەر کەرتەی کە سەرەی گەورەتر بوو لە ژێرە کەرتەکە لە یەک گەورەترە ئەوەی دەبی بزانم کەرتەکە لە یەک گەورەترە کەواتە ئەو کەرتە ئەگەر پۆزیتیڤ با لە یەک گەورەتر بوو بەڵام چونکە نێگەتیڤە کەواتە لە یەک گچکەترە. ئێستا پرسیاری 28 ئەگەر یازدەی دابەشی پێنجی کەم دووی تەواو هەیە یەک لە پێنجیش دەمینێتەوە ئەگەر پێنجیش دابەشی دووی کەم دابەشی سێی کەم یەکی تەواو هەیە و دەمینێتەوە دوو لە لە دوو لە سێ چونکە یەکی تەواو گچکەترە لە دووی تەواو کەواتە دیارە لای ڕاست گەورەترە. ئێستا کۆبکەوەیان لێ دەربکە وەڵام بە سادەترین شێوە بنووسە. پێشترش باسم کردیە کە ئەگەر هاتوو دوو کەم لە دوو یەک هەبوون واتە یەکسەر هەردووکیان لادەبەم کۆی دەنووسم واتە ئێرە کۆیە ئێرەش کۆ ئەوهای لێ دێ ئەوجا ئێستا بیر دەکەمەوە دوو ژمارەیە ئەوە کەمە ئەوەش کۆیە چیان لێ بکەم لێ دەرکردنە لێ دەرکردن هێمای ژمارە گەورەکەش دادەنێم کە لێرە ئەو کەرتە گەورەترە چار لە دە گەورەترە لە سێ چار لە 11 گەورەتر لە سێ لە 11 بەبێ ئەوەی جێ بدەمە هێمایەکانیان بێگومان کەواتە 11 لێرە یەک لە 11 ئەوە ئەنجامەکەیە یەک لە 11 یەک لە 11 لێرە دوو ژمارەیە یەکەکیان کەمە یەکیشیان کۆیە لێ دەرکردنە و هێمای ژمارە گەورەکەش دادەنێم کە. کە کەمە. سفر و پێنج لێرەیە، ئەوجە ئێستا لە جیاتی ئەو سفرەی 24 دوازدەی لێ بڕوا یەکسانە بە 12. ژمارە تەواوەکان لەگەر یەک و کەرتەکەش بە تەنێ. لێرە هیچ کەرتم نەبوو، کەواتە زۆر زۆر ئاسان بوو. 12 و نیو. لێرە چ بکەم باشە؟ ژێرەکانیان ڕێک بێخم. ژێرەکەی هەردووکیان بکەمە 54، واتە ئەو ژمارەی لێک دەم لەگەڵ نۆ، ئێرەش لێک دەم لەگەڵ شەش. ئەوجا چ بکەم؟ یەکەکیان کۆیە یەکیان کەمە، ئەوە نێگەتیڤەکەیە ئەوەش پۆزیتیڤەکەیە. سەرەی کەرتی پۆزیتیڤەکە 45ە، سەرەی کەرتی نێگەتیڤەکە 48ە. 48 گەورەترە لە 45، کەواتە هێمای لێدەرکردنەکە کەمە. لێرەش 54ە، لێرەش 48، 48 45ی لێ بڕوا سێ دەمینێتەوە. ئەوجا بێگومان لێرە دەتوانم دابەشی سێی کەم، پێنج دابەش سێ یەک، 24 دابەش سێ هەشت، یەک لە 18 بە کەم، یەک لە 18 بە کەم. پرسیاری 42، دوو ژمارەیە کەم کۆ لێ دەرکردنە، هێمای ژمارە گەورەکەی دادەنێم، بەڵام پێشی ئەوەی هێمای ژمارە گەورەکەی دانێم ئاسانترین ڕێ ئەوەیە، چونکە لێرە کەرتم هەیە، ئەو ژمارەیە یەکەکی وەرگرم چل، چل و یەکە، یەکەکی وەرگرم چل بمینێتەوە، چلی تەواو، ئەو یەکەی کە وەری دەگرم دەیکەمە سەد، ئەوها وەکو ئەوەی وایە سەد هەبی لێرە، ڕەنگە ئەوهای دانێم، ئەوهاش نابی، وەکو ئەوەی وایە وەها ناکەم، وەکو بە شێوەیەکی ئاسان چای دەکەم. سفر سفر، لێرەش پێنج و پێنج پێنج، لێ دەرکردنەکەش ئەنجام دەدەم. هەرچەندە نابی لێرە بنووسم. ئەوها دا پێنجی لێ بڕوا پێنج، نۆ پێنجی لێ بڕوا چار، لێرە ماوە سفر، دا پێنجی لێ بڕوا پێنج، لێرە ماوە سێ، 35 و 45 بە کەم، 35 و 45 کەم. ئەوها ئەگەر 35 و 45ی بینم کۆی کەمەوە لەگەڵ پێنج و 55 دەبی بکاتە 41. پرسیاری 43، دوو کەرتە، دیارە زۆر ئەو کەرتە لەو کەرتەی زۆر گەورەترە، چونکە چل دابەش پێنج یەکسانە بە هەشت، لێرە کەرتەکە دەکاتە یەک، ژێرەکانیان ڕێک دێخم، لێ دەرکردنەکەی دەکەم، هێمایەکەش پۆزیتیڤە چونکە ئەو کەرتە گەورەترە. کاتە جاران سێ جاران پێنج، ئێستا لێرە بووە سێ جاران 41 دەکات چەند؟ سێ 12 کەم پێنج جاران پێنج 25 دابەشی 15 یەکسانە بە پازدەکە دەنووسرێتەوە، سێزدە پێنجی لێ بڕوا هەشت، 11 دووی لێ بڕوا نۆ، 98 لە 15. هیچ کورتکردنەوەک باوەڕکەم نییە، چونکە 15 تەنیا سێ و پێنج دەبی، 98یش بەسەر پازدەی نابی، باوەڕ ناکەم. ئەوە تەواو. ئێستا ئێرە دوو ژمارەیە، شازدەی دابەشی پێنجی بکەم بیکەمە ژمارە چی دەی، ڕەنگە ئاسان بی. یەکسانە بە سێ، سێ جاران پێنج 15، یەک دەمینێتەوە دە دابەش پێنج دوو. ئەوجە کۆی کەمەوە لەگەڵ سێ و چار، سێ و چار و سێ و دوو یەکسانە بە شەش و شەش. شەش و شەش. تەواو. ئێستا لێک بدەیان دابەش بکە وەڵامیش بە سادەترین شێوە بنووسە یەک دانە یەک دانە کەمی دەبینم کاتە مەجبورم ناچارم دەبی ئەمن کەمی بنووسم لە ئەنجامەکە کەم پێشی ئەوەی ئەو کەمەی بنووسم لێرە ئەوە ژمارەکی ڕێژەییە ژێرەکەی یەکە کەواتە دەتوانم یەکسەر کورتی کەمەوە لەگەڵ ئەوها چونکە ئەوە نۆیەکە لە سەرەیە 27ەکە لە ژێرەیە کەواتە کورتکردنەوە هەیە دابەشی نۆی بکەم یەکە دابەشی نۆی سێیە ئەنجامەکە یەکسانە بە کەم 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 دوو دابەش سێ ئەوهای لێهات سادەترین شێوەیە. پرسیاری 46 هیچ کورت لێرە چونکە دابەشە کاتە کەرتی یەکەم ڕێژە یەکەم وەکو خۆی دەنووسمەوە ئەو ئەو هێمای دەگۆڕم دەیکەمە لێکدان کەرتەکەی دی سەراوژێر دەکرێ یەکسان دەبی بە 24 لە پێنج ئێستا کورتکردنەوە لە مابەینی 24 و هەشت هەیە دابەش هەشت یەک دابەش هەشت سێ ئێستا هیچ کورتکردنەوە نەما لە سەرەی کەرتە سێ جاران حەفت 21 لە ژێرەش پێنج هەیە سادەترین شێوە لە لای من هەتا ئێستا وەکو گۆتم نەمزانی چییە بەڵام ئەگەر بیکەمە ژمارەی کردار لێرە دەنووسم چار و یەک لە پێنج. پرسیاری 47 یەک کەمی دەبینم ناچارم کەمەش کە لێرە دانێم و دوو لەگەڵ بیستی کورت کەمەوە یەکسان دەبی بە دە نۆ لەگەڵ سێی کورت کەمەوە یەکسانە بە سێ ئێستا لەسەرەی کەرتەکەی ماوە سێ جاران یەک هەر سێ لە ژێرەش ماوە دە سێ لە دە سێ لە دە. پرسیاری 48 93 فاریزە شەش دابەش شەش ڕەنگە ئەوها دابەشەکەی بکەم لێرە 93 شەش دابەش شەش نۆ دابەش شەش یەک 33 دابەش شەش پێنج ئەوجا ئێستا فاریزەکە لێرە دێتە خوارێ 36 دابەش شەش شەش کەواتە یەکسانە بە 15 فاریزە شەش ئەنجامەکە یەکسانە بە 15 فاریزە شەش بە پۆزیتیڤ 15 فاریزە شەش ئەو پرسیارە کەمە ئەنجامەکەی 12 جاران 24 فاریزە پێنج ئەوەی دەهێڵمەوە لۆ خوێنکاران ئەگەر هەر هیچ نەبوو بە بژمێر لێکی دەن چونکە کاتەکی زۆری پێ دەوێ و هیچیش زۆر زەحمەت نییە بژمێریش هەیە لۆ ساغکردنەوەی لێرە ئەوە گرنگە ئەوەی بەخۆم چاکەم ڕەنگە یەک چار چار یەکەم شت کەم دابەشکەم یەکسانە بە کۆ کەواتە لێرە کۆیە یان هیچ نانووسم دابەشی یەک و دوو لە کاتی هەبوونی فاریزە لەو ژمارەی کە دابەشی دەکەینە سەر بەشدراو ئەو ئەوە بەشدراو بی نابی ئەو فاریزە هەبی ئەگەر لێرە هەبوو لە بەشکراو ئەوە زۆر کێشە نییە بەڵام لە بەشدراو نابی هەبی کاتە ئەمە چ دەکەم ئەو ژمارەکان هەردووکیان فاریزەکەی بە یەک خانە دەینمە لای ڕاست وەکو ئەوەی وایە ژمارەکەم لێک دابی لەگەڵ دە کەواتە دەینوسمەوە ئەوهای لێ دێ ژمارەکە دەبیتە چاردە و چار دابەشی 12 ئێستا زۆر ئاسانە ئەگەر بمەوێ لێرەش نەمینێ دیسان لای دەبەم دەنووسم 144 دابەش 120 بەڵام پێویست ناکا با لێرە هەبی هیچ کێشە نییە ئێستا چاردە دابەش 12 یەکسانە بە یەک. یەک جاران 12 12، چار دە دوازدەی لێ بڕوا دوو، فاریزەکە دێتە خوارێ، ئەو چارە دێتە خوارێ، 24 دابەش 12 یەکسانە بە دوو، دوو جاران 12 24، کەواتە ژمارەکە کردیە یەک فاریزە دوو بە پۆزیتیڤ. یەک فاریزە دوو. یەک فاریزە دوو. شیکار بکە ئەگەر بنووسمەوە ئەمن ئەو پرسیاری 51 پیتی س کۆ 11 یەکسانە بە 22 فاریزە پێنج لە کاتی هەبوونی هاوکێشە تەمەشا دەکەم هەوڵ دەدەم ئەو پیتە بە تەنیا بمینێتەوە لە لای ڕاست هەوڵ دەدەم ئەو یازدەیە بڕوا کەواتە لە هەردوو لای یازدەی کەم دەکەمەوە لێرە بووە سفڕ تەنیا پیتەکە بە تەنێ ماوە یەکسانە بە 22 پێنج یازدەی لێ بڕوا یەکسانە بە دوو یەکی لێ بڕوا یەک دوو یەکی لێ بڕوا یەک یازدە و نیو پیتی س یەکسانە بە یازدە و نیو. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 12 پرسیاری ببورن 52 سێ فاریزە دوو پیتی د یەکسانە بە هەشت فاریزە چوار. چونکە لێرە لێکدانە ئەمن هەوڵ دەدەم دابەش بکەم هەردوو لای دابەشی سێ فاریزە دوو هەتا ئیشەکەم بڕوا. سێ فاریزە دوو سێ فاریزە دوو دەڕۆیشت پیتی د بە تەنیا ماوە ئێستا هەشت و چاری دابەشی سێ فاریزە دووی بکەم چەندەکە وەکو ئەوەی وایە 84ی دابەشی 32 بکەم 84 دابەش 32 یەکسانە بە دوو 64 20 فاریزەی دەینم لێرە دادەنێم 200 دابەش 32 یەکسانە بە پێنج ڕەنگە پێنج جاران دوو دە پێنج جاران سێ 15 یەکیش 16 کەمە پێنج ڕەنگە هەفت شەش دوو جاران شەش 12 هەژدە یەکیش 19 هەشت دەمینێتەوە هەشتا دابەش 32 ئەوە هەر تەواو نابی ڕەنگە باشتر نەبوو ئەوها نەکەم باشنەوە کەر تەواو نەبی کورتکردنەوەی بکەم ڕەنگە باشتر بی ئەوها هەشتا و چاری بنووسم لێرە لێرەش سێ و دوو ئەوجە دابەشی دووی بکەم با ئێرە تۆزەک بسڕمەوە دابەشی دووی بکەم یەکسان دەبی بە 42 لێرەش دابەشی دوو 16 دابەش دوو هەشت دابەش دوو 21 21 دابەش هەشت ئەگەر دابەشی کەم دوو هەیە دوو جاران هەشت 16 21 شازدەی لێ بڕوا دەمینێتەوە پێنج لە هەشت ئەوە باشترین شێوەیە هەتا دوور و درێژ نەبی ئەمن هەمیشە کەرتم پێ باشترە لە ژمارەی دەی چونکە کەرتەکە ژمارەکە بە تەواویە ژمارەی دەی فاریزەی دەکەویتە بینەوە نازانین ئایا کەی تەواو دەبی هەندێک جار هیچ تەواو بوونیان نییە کەواتە باشترە نەکەومە ئەو داوەی کە بچم دابەش کەم. کورتکردنەوە لە هەمووی باشترە. بێمە لای پرسیاری 53 حەفتم هەیە جارانی پیتی ن یەکسانە بە یەک لە سێ یەکسەر هەردوو لای دابەشی حەفتی دەکەم لێرە دەبیتە تەنیا پیتی ن دەمینێتەوە بەڵام لێرە دابەشی حەفتەکەی کوو دەکەم دابەشی حەفت لە کاتی هەبوونی کرد باشتر وایە لێکی دەم لەگەڵ یەک لە حەفت کەواتە یەک لە حەفت جاران یەک لە سێ یەکسانە بە یەک لە 21 پیتی ن یەکسانە بە یەک لە 21 ئەوە تەواو پرسیاری 53 تەواو پرسیاری 54 بینوسمەوە پێنج لە نۆ کۆ پیتی ن یەکسانە بە کەم پێنج لە هەژدە هەتا پیتی ن بە تەنێ بمینێتەوە کەم پێنج لە نۆی لە هەردوو لایدا دەنێم. لێرە دەبیتە سفڕ تەنیا پیتی ن مایتەوە لەو لایەش دوو کەمم هەیە ژمارەکان واتە کۆ دەکرێنەوە بەڵام پێشی کۆکردنەوەکەی دەبی ئەمن ژێرەکانیان ڕێک بێخم هەردوو ژێرەکەی بکەمە 18 ئەوجا پێنجی بێگومان کەم دەبی دابندرێ پێنج پێنجاران دووش دە پێنج و دە یەکسانە بە 15 کورتکردنەوە هەیە لە مابەینی 15 و 18 کورتکردنەوەکەش دابەشی سێی دەکەم دابەش سێ پێنج دابەش سێ شەش واتە پیتی ن یەکسانە بە کەم پێنج لە شەش کەم پێنج لە شەش. پرسیاری 55 لە کاتی هەبوونی لە کاتی ئەوەی کە ئەو پیتە لێک درایە لەگەڵ ژمارەکی ڕێژەیی ئەمن هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم بەخۆی دەبی دابەشی یەک لەسەر چاری بکەم بەڵام لە لە کاتی دابەشی یەک لە چار دیسان دەگەڕێتەوە کەواتە ئەمن یەکسەر لێکی دەدەم لەگەڵ هەڵگەڕاوەی کەرتەکەی کەواتە هەردوو لای لێکدان لەگەڵ هەڵگەڕاوەی کەرتەکەی، هەڵگەڕاوەش واتە سەروژێرکردنی کەرتەکە واتە دەبیتە چار لە یەک، لێکی دەدەم لەگەڵ چار لە یەک، چار لە یەکیش هەر چار پێویست ناکا، بەڵام لێرە پێویست دەکا بنووسم یەک هەتا بزانم ئەو چارە لەگەڵ ئەو چارەی دەڕوا، پیتەکە بە تەنێ دەمینێتەوە، یەک جاران چار چار، سێ جاران چاریش 12. ئەوە شیکاری هاوکێشەکەیە. لێرە زۆر ئاسانە تەنیا کەم 14 و 75 لە هەردوو لای کەم 14 و 75. لێرە ڕۆیشت تەنیا پیتەکە بە تەنێ ماوە. لێرەش چونکە 14 گەورەترە کەواتە هێمایەکە کەمە ژمارەکان لێ دەرکردنە. پێنج 15 شەشی لێ بڕوا نۆ، شەش یەکی لێ بڕوا پێنج، 14 هەشتی لێ بڕوا شەش. تەواو. ئەوە دواهەمین پرسیار بوو. لێرە دێمە کۆتایی ئەوانەیە هەتا وانەیەکی نوێ لاپەڕەیەکی نوێ هەر بژی.